شمالای هێرش قادر هێرش بەیانیت باش کار و چالاکیەکانی ئەمڕۆی پارێزگای هەولێر چییە؟ ڕەوشی کەشوهەوا چۆنە لەوێ لە شاری هەولێر چی دەگوزەرێت؟ تو بەیانی چییە و بینەری ناتیش باش ڕەوشی کەشوهەوا دەستێوکم لە شاری هەولێر ئایتر کە دەکەوینەوە زیهاوینەوە پلەکانی گەرما لە شاری هەولێر بە شێوەیەکی بەرچاو بەرز دەبێتەوە. بۆیە هەر لە بەرە بەیانی لە کاتژمێر حەوتیشەوە دەتوانی هەست بەم گەرمایە بکەیت تا دواتر دەڕوابەرە و کاتژمێرەکانی 11 و 12 لەوێدا پلەکانی گەرما بە تەواوەتی بەرز دەبێتەوە و تۆمار دەکرێت کە پلەیەکی چەندە بەرزە چونکە هەولێر هەمیشە لە جیاوازیە لەگەڵ شارەکانی دیکەدا و لەگەڵ شوێنەکانی دیکەدا بۆ پێی کە پلەکانی گەرما بە بەردەوامی لەنێو شاری هەولێردا بەرزە و ئەمەش چەند هۆکارێکەیە کە بە هۆکارێک ئەوانەیە زۆری ژماری ئۆتۆمبیلەکانەوە هەروەها جگەلەوەیشی کە تیشکی خۆر بەهێزەوە زۆری ئەو ئامێرە فێریکەرەوانە بە تایبەتی سپلیت کە کاردانەوەی گەرمەکەیان دەخاتەوە نێو شارەکە و وەکو پێویست بەرز و نزمیلی نێو شارەکەدانیە کە ئەم هەوایە دەربچێت بۆیە پلەکانی گەرمان لە بەرەبەیان و هەستی پێکەی کە بەرز بۆتەوە دەبێت دەست بکەم بە زانیارەکانی ڕۆژەوە بڕیارە ئەمڕۆ کاتژمێر نۆ ژمارەیەك لە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە سنووری پارێزگای هەولێر و سەنتەری شاری هەولێر بەڕێو شاری کەرکووک بەڕێ بکەون بۆ پاڵپشتیکردن لە ڕێبوارتە ڕەبانی سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک کە لەسەر ئەو داوایی کە لەسەری تۆمارکراوە ئەمڕۆ سەردانی دەکەن و لەگەڵی داکۆ دەبنەوە وەکو ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە شاری هەولێر و سنووری پارێزگای هەولێر پاڵپشتی خۆیانی بۆ دەردەبڕن کە ئەو داوایی لەسەر تۆمارکراوە هەرچێکیان پێ بکرێ وەکو ئەو ڕێکخراوانە لە نێو هەولێردا بۆ پاڵپشتیکردن لە ڕێبوارتە ڕەبانی ئەوان بۆی ئەنجام بدەن هەر ئەمڕۆ لە شاری هەولێر وا بڕیارە وەزیری ئەوقاف و کاروباری ئاینی بە وەکالەت لەگەڵ مامۆستایانی ئاینی لە شاری هەولێردا کۆ بێتەوە بۆ قسەکردن لەسەر چۆنێتی بەڕێکردنی پرسە و ڕێکارەکانی پرسەدانان لە هەرێمی کوردستان و والینە و شاری هەولێردا دەبێت وەزارەتی ئەوقاف و کاروباری ئاینی بەنیازە میکانیزمێکی نوێ بۆ بەڕێوەبردنی پرسە چ لە مزگەوت و چ لە نێو بڵین هۆڵەکانی پرسەدا بڕێوەبرێ و میکانیزمێکی نوێ بۆ دابرێ ئەمڕۆ لەگەڵ مامۆستایانی ئاینی تاوتوی دەکەن دواتر ئەگەر بگەنە ڕێککەوتن لەگەڵ مامۆستایانی ئاینی ئەوە لە کۆنگرێکی ڕۆژنامە نووسیدا دەرەنجامەکەی دەخەنە ڕوو بۆ هاوڵاتیان هەر ئەمڕۆ لە شاری هەولێر وابڕیارە وەزارەتی دەرەوەی ئەمریکا سپۆنسەری کارێکی دیدارێکی وەرکشۆپی بکاوە کە وەرکشۆپەکە بۆ باسکردن دەبێت لەسەر گەشە پێدانی سیاسی لەلایەن گەنجانەوە ئەم وەرکشۆپە وابڕیارە بە هاوکاری زانکۆی جیهان بێت لە شاری هەولێر و لە کاتژمێر نۆ دەست پێدەکات تا کاتژمێر یەک بەردەوام دەبێت بۆ قسەکردن دەبێت لەسەر توانەکانی گەنج لە ڕووی سیاسەتەوە و گەشە پێدانی و پاڵپشتیکردنی گەنجان لە هەرێمی کوردستاندا بەهۆی بەشداری لە سیاسەت و کار و چالاکی کۆمەڵایەتی و کار و چالاکی سیاسەت دا بکەن ئەمانە تا ئێستا و زانیارانن کە لە شاری هەولێر یەتە بگەن بەڵێ هێرش سپاس بۆ تاوی زانیارێک